بەبڕیاری لیژنەی تەندروستی لیژنەیەکی لاوەکی تەشکیل کرا بۆ داواکاریەکانی کارمەندانی تەندروستی خۆبەخش کە لە سەردانێک مانوکۆبوونەوەیەک لەگەڵ بەڕێز وەزیری تەندروستی و ئەنجومەنی وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان ئەم خاڵانە خرانە ڕوو و لە دەقی کۆبنەوەکەدا کۆمەڵێک بڕیار دەرچوون لە کۆبنەوەکەدا یەکەم بڕیاریان بە نووسراوی ژمارە 37/7 لە بەرواری 8/2019 وەزارەتی تەندروستی بڕیاریدا کە لە کاتی پێشینەی دامەزراندن لە کاتی بوونی دەرفەتی دامەزراندنی هەمیشەیی پێشینە بۆ کارمەندانی تەندروستی گرێبەست بێت لە دەستگاکانی تەندروستی و لە کاتی بوونی دامەزراندن بە شێوەی گرێبەست پێشینەی دامەزراندنی گرێبەست بۆ کارمەندانی تەندروستی خۆبەخش بێت لە ناوەندەکانی تەندروستیدا و لەسەر داوای لیژنەی تەندروستی پەرلەمان لەم کۆبنەوەیەدا بڕیار درا کە نووسراوێک ئاراستەی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بکرێت بۆ ئەوەی ئەم فەراغانەی ئێستا بەڕێز سەرۆکی لیژنەی تەندروستی باسی کرد کە زیاتر لە 7200 دەرەجەی شاغیر هەیە لە ناو وەزارەتی تەندروستی ئەوانەی کە فەسڵ بوون بە هۆکاری دابڕان و ئەوانەی خانەنشین بوون لە ماوەی ڕابردوودا لە ماوەی 1994 ساڵی ڕابردوودا بتوانن بە شێوەی گرێبەست ئەم فەراغانە پڕ بکەنەوە داوا لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کرا بە نووسراوی ژمارە 36/78 لە 8/4/2019 کەواتە لە دوای کۆبوونەوەکەی لیژنەی تەندروستی لەگەڵ وەزارەتی تەندروستی